سێکۆڕ دایکێکیانە بێم دایکە تۆزە چۆتە تەمەنەوە. بەڵام هەردوو قاچەکانیشە لە لێدا و لەسەر عارەبانەیە. ئەم سێکوڕە ڕۆژانە ڕۆنە دەرەوە خەریکی کە سابەت و ئیشکردنن مەجاالان نییە. خزمەتی ئەم دایکیان بکەن بۆیە چن لە شار لە بازارڕ ئافرەتێک لە کۆمپانیەکان ئافرەتێکی بەنگلادیشی بۆ بەکرێ گرنووە یەنن کە خزمەتی دایکیان بکاو مانگانە شتێک پارەیە دەنێ. ئەلێ کاتێک ئافرەتە بەنگلادیشەکان هێنایە ماڵەوە خزمەتی دایکیان بکا. ئەم دایکە بۆمانە جێڕێتەوە کار دوو قاتیشە لە لێی داوە لەسەر عارەبانێ و توانایەوەی نییە بخۆی بە قاچەکانی بڕوە. ئەلێ ڕۆژان ناستم کرد ئەم ئافرەتە بەنگلادیشیە بیست دقە نیو ساعت دەچێتە حەمامەوە نایەتە دەرەوە. هەر لە خۆی و گومانێکم بۆ دروست بووە مافرەتە بۆ ڕۆژانە بیست دقە نیو ساعت دەچێتەم حەمامەوە دەرگاکە لەسەر خۆی پێوادا و نایەتە دەرەوانێ. ئەلێ ڕۆژێک متابعەم کرد بە وردی کە چوو حەمامەکە بیست دقەی پێچوو نایەتە دەرەوە. هەر چۆنێ بێ بە کورسیەکەی کە لەسەری بم بە عارەبانەکە خۆم گەیان دێ لە پڕ دەرگاکەم کردەوە. بەڵام ئێمە هەمومان خوشک و دایکمانەیە و خاوەنی شەرەفین ئەفەرمێ کە بینیم ئەم ئافرەتە لە ژوورەوە لە ناو حەمامەکەدا مەمکی دەرێ ناوە ئای گوشێ شیرەکەی گوشێ بێتە خوارەوە. ئەلێ یەکسەر کە منی بینی تەریق بۆ وانێ گریا دەستی کرد بە گریان زۆر بە کول گریاوەتی ئەزانم لەوانەیە گومانێکت بۆ دروست بوو بێ. بەڵام تۆ دایکی ئەبێت تێ بگەی دایک چۆنا؟ واللهی من سێدا نەمانگە مناڵم بۆ لە وڵاتی بەنگلادیش. بەڵام لەبەرەوەی لەوێ زۆر هەژار و نەدار و قەرزار بووین ئەو کۆمپانیەش تەنیا ئافرەتانی یەنا بە وڵاتان ناچار پیاوەکە وتی ئافرەت تۆ بڕۆ بڕۆ لەگەڵیا بەخوا مناڵەکان زۆر بێوە زەن ژیانمان نەماوە. وتمەیە مناڵە چێ بەخێوی کاوتی خەم نەبێ خۆم بە جوانی بەخێویەکەم مناڵەکەم بەجێشتووە. واللهی خۆماتوم هەموو سات و کاتێ ئەو مناڵە ڕەحم و بەزەی لە دڵمایە. واللهی من ڕۆژانە دێمام حەمامەوە ئەمەم کەم سنگەی خۆمە گوشم بۆی شیرەکەی بێتە دەرەوە نەگەڕێتەوانێ بۆی تووشی نەخۆشی نەبم. خوشکە بە ڕێزەکانم دکتۆرە بە ڕێزەکان پێمانەڵێن ئەو ئافرەتانەی کە شیر نادن بە مناڵ زۆر خراپە و یەشێ ئەڵێن لە هۆکارەکانی زۆر بوونی سەرەتانی مەمک ئەوەیە کەم ئافرەت شیر نادا بە مناڵ. ئەم شیر و ژەکە ئەگەڕێتەوانێ مزەعافاتی هەیە بۆ ئەم لە شی ئافرەتە بۆیە شیردان بە مناڵ لە دینی ئیسلام ئەمری پێکراوە و ڕەحم و بەزەی دایک و مناڵەکەش زیادەکا. وتی دایکە بەخوا گومانت بۆ دروست نەبێ من هەموو ڕۆژێ دو سێ زار دێمە ئەم حەمامە ئەم مەمکەی خۆمە گوشم بۆی شیرەکەی بێنمە خوارەوانێ لەگەڵەوە شا دەسەکەم بە گریان بۆ مناڵە جگەر گۆشە ساواکەم. ئەم دایکە بە ڕێزانێ کەوای ود منیش خۆم پێ نەگیرا واللهی دەسم کرد بە گریان یەکسەر تەلەفۆنم کرد بۆ کوڕەکانم وتم ڕۆ لە وەرنەوە ئیشی زەرورم پێتانە خۆڵ ناگرێوانیش گەڕانەوە بۆ ماڵەوە. یان دایکە جیان خێرە بە پەلە ئێمە تێنایەوە تیڕۆ لە جیان من دایکم من لە ئازاری دایک تێگەم ئێوە نازانن هێشتا چونکە ئەم کوڕانە ژنیان نێ نابوو خوشکیشیان نەبوو کام دایکە بەخێوکەن تەنیا ئەوە بووە مافرەتە بەنگلادیشیان بۆ بەکرێ گرتی بۆ خزمەتی بکا. ڕۆڵە جیان بڕۆن بلیتی تارەکەی بۆ ببڕن کرێ تارەکەی بۆ بدەن پارەی بلیتەکەشی بۆ بدەن پارەی ئەو چوار ساڵەی کەعات ئەقدان کردووە لەگەڵیا پارەی ئەقدەکە هەر چوار ساڵەکە پارەکەی بنێ پارەیەکی تریشی مۆڵ بەخێر و سەدەقە بدەنێ شکری مامانە و دەوڵەمەنین. ئەم جابینێڕنەوە بە وڵاتی بەنگلادیش تو خوا بابە مناڵەکەی شاد بێتەوانێ ئەمە گوناه خزمەتی منکا. ئەلێ خوار ناگرێ کوڕەکانم ئیمانیان سەلامەت بێ بە قسەیان کردم چوون بلیتی تارەکان بڕی کرێ تارە و بلیتیان بۆ دا پارەی هەر چوار ساڵەکەیان پێبەخشی و پارەیەکی تری مۆڵیشان بە خێر و سەدەقەدای و بەڕێیان کرێ. ئەم دایکە فەرمێ سوکنای یەک بە دڵما هات ئیتر گەیشتەوە ئەوێ تەلەفۆنێکی بۆ کردم و دوای دوو ڕۆژ سێ ڕۆژ شەو لە خەوما ئەم مافرەتەم بینی لە وڵاتی بەنگلادیشەوە. مناڵەکە لە باوەشایەتی و شیرێداتێ تونگ بە باوەشیەوە گوشیوە و ئاواش دەستەکانی بەرز کردوتەوە لە خوایە شیفای ئەو ئافرەتە ئەو دایکە بدەی کە منی بە مناڵم شاد کردەوە. ئەفەرمێ زۆر دڵم خۆش بوو واللهی بەیانی کە خەبەرم بەوە بۆ نوێش بیستم بانگی کوڕەکانم بکەن بانگی کوڕەکانم بکەم کە بێنە بن باڵم بۆی دەستم بگرن بچم
بو دس نیش کم بگر من نیش کم بکم بلام هستم کرایو یشوا زار لقاتش کن من نمعوا بو یه همتی کم دای بر خام ورد ورد قاتش کنم لقل ماتن بدیوار که هال گشام ورد ورد روشم دس نیش کم گرتو آتم بو یه کم جار لدوای او هم دکتر و درز و درمانی بکارم یا نام عزبوم لسر بر مال کب قاتش کانی خام نیش کم کردو روم کرد خوا خواهی جور شفای بوناردم و اللهی خیر و صدق لد چی پاک و به تنها لبر خاطری خواب بودل خوش کردنی جار و ندار بودل خوش کردنی وانی روناکی لمال و لدلیانانی والله خواهی گورایی که بر شفای نخوش کانتان داو مرضاكم بالصدقة پیغمبر صلى الله عليه وسلم فرمي چار سري نخوش يكانتان بكن بخير وصدقة او خير وصدقة ومالي توي بخشي او زكاة او پار او خيري كتوي كي هر همو يبيب الشفاي او نخوش يعني كلا جستت دايا والله اگر نخوش اجنبي خوال نخوشي و لبلا و مصيبة دت پاريزي دي چي اي پي سيبة و نبي لنخوشي لبلا لمصيبة لم زماني ابي پاريزي خير وصدقة قب کین همومان بپیتوانای خومان والله اخوای گورلا بلا مصیبت و نخوشی و نخوشی من پارزه.